بناوی خدای بخشنده و مهربان ویدیو امجارم من لسر بشی سی و یکمی جهانی مارولال روی کاتی رو داوکن که اوچه زنجیره هوکایا زنجیره که من لسال 2012 دست پیکا و دیاری کرای لکاتی هر شکه نیورک که اما همان کاتی رو داوکنی بشی یکمی اوینجرکانه ولی بشکسی گیبشو گبین بناوی کیت لگل دایکو باوشی دا که دایکو باوی خیری که دا مقاله خوینن دواتر باوکا لگل کی تقصا کاتو و کاتش یاروا دوائی کمیک شر گرمکی اوینجرکان دست پیکا لگل بونور اسمانی کان و کاتش کی لجورکی سیت داره و دبینه لیشی مالکان ویران بو و ویش سیری شری اوینجرکان کاتو ولی بش سر سامی هوکای ابیر چون که هوکای زور بجوانی شرکاتو و سر رای اوی توانای سر و سروشتیش نیا هوکاتش یکی گل دروندکان ویستی پلاماری کیت بدا او هوکای بطیر رزگاری اکت ولی عشا دایشی تو ایبا و باش پندر که باوشی باوی او رودا و مردوا دوی و سالکان یانو اروانو و گینا کاتی استا که ابینین کیت گورو بو وکچه هی جوان کی لشی لیدر شوا و سرسامی بو هوک ایشوای لیکر دوا که خوی فیری تیرو کوامکا و کسی هی زور باشیشی لحوشنی تیرو کوان لیدر شوا و کاتشی کیت او روژا از چه مال او پیا یک بنای جاگ لگل دایشا ابینی تو و کیتش با زور زور سری سرمه و دوی تریج دایشی پیاله مامه هی زور جاگ اناسی تو و دلی شان شوا بدلی یک تریج لأهنگی که بسوک ده برو بری همیان بینین که ناوی آرمان و آرمانیش مامی جاکا و آرمانیش با کی داله که بمزوانا جاک و دایکو هاو سرگیری یکن که کیتیش با توشی شوگه به سون که دایکی هر باسی هاو سرگیری وشتی با نکرده بو دو تریج آرمان آهنگا که بجای هیلا تو و کیتیش دوی آرمانا که به با اوی بزانه با شوی را و اجمینه که آرمانا چه تم بزد خانه شی ده خراوه و که لوی هنه که رستی به نرخ افراشه و جاکیش لوی اماده ابت هل لوی شواشم شروز لکانی رانین با فراشن دن راو رونن خودی هوکای کبویش نوی لخوی نابر رونن تو کل بین رودا و کانی انفنیتی وارو این گیما او اتوانی ملین رونن کابوسی ما فیا کام بو ملام دوات روازی لو کسایتی هنبو بو هوکای لو کاتشی خریشی مزاد کردن که بون او سعری خوی کابو و ناو و دیوار کان اشکنن و باش مندره که دستیشی مافیایی نوهاتون و زینیشتی مزاد که ولی اش دستکن به زیقی خویان و جاکی شمشیرکی رانن حالا گریتا و تیقوسینه و که تیج دکانی رانن لبرکت و دست اگه بشار کردن نگل مافیا کانه و دواتریش که لو ناو حال دیتو و کاتشی حال ها دوا ساگیگ ابینه که خریگو که بترجیر سعری که و یک سریش ام ساگکا رزگارکا و خلکیش دیمانی رزگار کنی ساگکان تصویر کرده بو و یک سریج لها والا کن بلاو ابیتوا که الان رانین دستی کردو تو بکر دو اوش که دیگ سر چه تو با مالی آرمان با اوی بزنه با تمای چی و لو مزاده بالام که دیگ از چه تیوه او دبینه آرمان کش رو و اوی یک سر لترسه را اکات تو مال دو اوش کلنت امینین که اصابو خوی بیه سر یشا اجی و با خوشی لگل مالو انا آمان دی آهنگی که تایبد بو که وصفی افنجر که انا کرتیدا او که تشی رولی ناتاشا یا خود بلاگ ویدو امینه او خمکی زور اخوا تو که هاوری نزی کی بو استامر دو بیتر دو اوش لگل خزانه که اصیت خواردنگی و دواتریج اسنو مال ولی مالی شوا اکلین لها والا کانو بوی درکه بی که کسی که ترج لکانی رانینی لبر کردو و سریشی لوا استوربت و بریاری شداب چه و اوی بزانی او کسا وچی او کاری کردو لولا شوا مافیا کان دوری کیت ادن چون که و ازان خودی رانینا و به تماجون کیت دزگیر کن ولی که تا ساتش دا کلین فریای که بی تو و رزگاری اکا ولی اج ماسکا که لسر کیت لعبات و اوی سری لوا استورمه چون اکری کچه او کار بکا و کیتش سری لوا استورمه که خوشوی سین پالوانی هاتوا و رزگار کردنی ایتر باشر دوشان لبی آرون تاکو ما فی زیاتریان بو نیت ایتر او دو جسن مالی کیتو که کیتش بتنها اجی کیتش باسی شیرو کی جانی خوی به مشتکانه و بو کلینس اکا تلو کاتش یار خسیان کرد اما مافیا کان شوی نکان ادوز نو و هر شکان سریان و وانیش دوی ام لولات سوان هلبن بس او یز لکانی رونن یان لبی لبیر اسچه دوی او جسن مالی کی چولی ترو و لبش کلینس اگرتو بو مالی کی تاکو ز لکانی رونن یی به نه تو ایتل یز بشرا شخوی کا بجورا و لبش بینیز لکانی لینیا و ببه هیوایش اگر تو لایکیت کلای کیتی شبه اول رگی تو را کمالات یکانو دمینی یک بنای کرس لکانی رونینی بردو ولا بریشی کردو ایت روشی دو اتریج اسب ولا او کابرایو و دو ام لا شتو ان لکانی لی سنه تو و دو اتریج ای ان شار تو هر ای جیود مافیا کان تی بگین ک امنیتی خرامنی و وشت کان انشاء الله لیک تی گشتمون و ایت مافیا کان شو کای اگر نو ایبن کی دیش گمانی و یک جگ ارمانی کوشتو چونکه شهر زایکی زوری لشمشیر بازیه و هر وها هر ام شمشیر کی رونینی زیوا و باش گمانی لو زیاد سر ابه بلا پیجو هیچ تیب که آبوی درکه و که هوکای للاین مافیا کانه و رفین دراوا و چه تارز غریب که بلا پیجو هیچ تیب که اوه لسخفه که و اکیویت خوارو و پلانکی خوشی هموی تیک اداتو و هروه لپنه هوکایشا ای بست نوا و سروشی ام پیاوانه ایرا افریتا که بنای مایا که مایا لالو توانه اقصه کرنینیا و سر رای وشی قاچشینیا بلام هلم
ناڵیەوە و فێری شەڕ کردن بووە. مایان ژڕ قوچینێکی زۆری بەرامبەر کلێنت هەیە، چونکە وا ئەزانێت کە ڕۆنەن باوشی ئەمی کوشتووە، ئیتر بەوەش کچێتە لای کلێنت و پێش ئەوەشی هیچ لە کلێنت بکا، ئەوە کلێنت ئەتوانێت خۆی بکاتەوە غۆشتەڕێکی گەرمی شەکەن. و لەو کاتانەشدا ئەوە سەماعەکەی گوێی ئەکەوێتە خوارەوە، کە بەبێ ئەوانەش ناتوانێت گوێی لە هیچ بێ، چونکە لە ماوەی ژیانیدا گوێی بەرزۆر ئازارکەوتووە و بەهۆی ئەوەشەوە گوێی تووشی ئەو کێشەیە بۆتەوە. ئیتر دوێ ئەوەش کلێنت تیرووکەوانە هێڵەگرێتەوە و بە یەک تیریش کەیت ئەکاتەوە و بەوە شەڕەکە گەرمترە بێت و ئەمانیش ئایانەوێ هەڵبن. وەڵە ڕێگەی هەڵاتنیشدا ئەوە کەیت مافیاکان بێت بەر تیرەکانی کلێنت ئەدا، کە تیرەکانی کلێنتیش هەرێکە و بۆ شتێک بەکار ئەهات و هەرێکیشان و تایبەتمەندی خۆی هەبوو. و ئیتر دوای شەڕە شەخێکی زۆر ئەتوانن خۆیان لە مافیاکان ونکەن و هەر دوای ئەوەش سەماعەکەی کلێنت چا ئەکەنە و بە دواتریش ئەچن بۆ ماڵی دایکی کەیت. لەوێش کەیت بەهۆی لاپتۆپەکەی دایکیەوە کە هیچ کۆمپانیای سکیوریتیەکەی دایشێتی ئەوە بە دوای مافیاکان ئاگەڕێ. وە لەوێشەوە بۆی دەرەکەوێت کە ئەو کوڕی لەگەڵ مایا بوو ئەوە لە کۆمپانیایەک بە ناوی سیل کارەکە. هۆکای شەستەکە کە لەوێ کەسێکی تری لێ کە لەگەڵ ئەوەشی کرد ئەوە لەوێ جاکشم شێری ئەخاتە سەر ملی هۆکای، چونکە ئەوە ئەزانێت زوو شت هاتووە، بەڵام بەزعکە خراپتر نابێت و بەمیش سەرسامی هۆک ئای ئەبێ و دواتریش تەڵەوەی خێزانەکە پێکەوە دانیشن. دوهێنێ قسە و شتیش ئەوە کلێنت هەڵەسێت و ئەڕوا کەشم شێرەکەی ڕۆنێنی شەبە بێ ئەوەی کەس هەستی پێ بکا. و دواتریش پەیوەندی بە هاوسەرەکەیەوە کاتووە بە هاوسەرەکە شێڵێ کە بە دوای کۆمپانیای سیڵا بگەڕێ. و هاوسەرەکەشی دوای کەمێک پێڵێ ئەو کۆمپانیای کۆمپانیای پارە شۆرنێو و کاریشان ساخکردنەوەی پارەیە و خاوەنی ئەم کۆمپانیایش حاجی جاکە. هەروە باسی ئەو کاژمێرەشی لەگەڵاکە کە لە مەزادخانەکە کاریان لەسەر ئەکرد، ئەو کاژمێرە بۆ ئەم زۆ گرنگە بێت و بە کلێنتیش بڕیارەدا بچێ بیهێنێتە. دواتریش کەی دەچێتە لای هۆکای و باسی ئەوەشەکەن کە ئەبێت جابخەن، چونکە وا دیارەشتی زۆری شاردۆتەوە و دواتر ئەچنە بنکەی پۆلیس و تیرووشتەکانی کەیتیش لەوێ ئەهێننەوە، چونکە لە کاتی ئەوەی مافیاکانە هێرشیان کردە سەریان ئەوە پۆلیسەکان تیرەکانیان بردبوو. ئیترەوە دوای گەڕانوشت بۆیان دەرەکەوێت کە کاژمێرەکە لای مایە و ئەوانیش ئەچنە نزیک ماڵەکەی و لەو کاتانەشی کلێنت پلانوشتی دانا ئەوە کەیت بەدزی کلێنتەوە ئەچێتە ناو ماڵەکەی مایە بۆ ئەوەی خۆی شتەکان بکا. و لەوێش کاژمێرەکە هەڵەگرێتەوە پێش ئەوەشی هیچ شتێک بکا، ئەوە لە ڕێگەی سەماعەکە کانەوە گوێی لەوە بێ کەەوە هۆکای وا شەڕ لەگەڵ نەفەرێکی تراکە. و ئیتر ئەویش وا ئەزانێت شەڕ لەگەڵ مایاکە، بەڵام پێش ئەوی بچێت یارمەتی کلێندا ئەوە مایە لێی پێیابێت و یەکدانی لێدات و یخا. لە دەریشەوە هۆکای لەگەڵ نەفەرێکی نەناسراوە شەڕەکە کە واش ئەزانێت سەر بە ماهەیە، بەڵام دواتر بۆی دەرەکەی وانی و ئەمیش کەسێکی جیاو هاتووە تۆڵە لە کلێنت بکاتەوە کە کەمێکی کە ئەزانی ئەمشیە. ئیتر لە ئەم مایە خۆیەکە بە شەڕەکەیە و شەڕەکەش گەرمترە بێ و دوای کەمێکیش کەیت هەڵەسێتە و بە ئەویژێتە شەڕەکە و وەشەڕەکە ئەبێت بە چشتی مجەوەر. دواتریش مایە هەڵدەچ چونکە وەزعەکە شڕە بێ و دوایەوە ئەزانی ئەم ئەبوو ماسکە ئیلینای خوشکی ناتاشایە و بۆیەش هاتووە تا تۆڵی مردنی خوشکەکەی لە کلێنت بکاتەوە، چونکە وە ئەزانێت ئەم ناتاشای کوشتووە. ئیتر لە یادا ئێلینا هەڵدێ و کلێنتیش بەکەی دەڵێ کە بڕواتەوە ماڵ و چیتر نێتەوە ئەم ئەرکە، چونکە وەزعەکە زۆر مەترسیدار بووە و ئێستاش ئیلینا هاتووەتە وەزعەکە کە ئەویش وەزعەکەی شلۆقانووە. ئیتر بەوەش جیا بنەوە و کلێنتیش ئەچێتە لای ئەو کەسی کە پێشووتر جلەکانی بردوو و کەیتیش کاتێک ئەچێتەوە ماڵ ئەوە ئەبینێ کە ئیلینا لەوێ و ئەم دووەشەکەونە قسە و ئیلینا ژەڵێ تا کلێنت نەکوژم ئیسراحە ناکەم و پێکەوەش هەر لەوێ نانێ خۆن و هەر لە یاشاڵێ کەسێکی نەناسراوە بە کرێی گرتووم بۆ ئەوەی هۆک ئای کوژم کە بە یەک بەردیش بەوە دوو چۆلەکە ئەکوژم. ئیتر لە یاشا کەیت هیچی لەسەر کلێنت پێناڵێت و وەی شەڕە. دواتریش جاک لەسەر کوشتنی ئارمان و کۆمپانیای شۆرنەوەی پارەکەی دەستگیر ئەکرێ. کەیتیش ئەیەوێت تەلەفۆن بۆ کلێنتکە تا دەربارەی ئیلینا ئاگاداری بکاتەوە و هەرچێک شەکا وڵامی ناداتەوە، بۆیە بڕیارەدا خۆی بچێ بە دوای بگەڕێت و بیدۆزێتەوە. کلێنتیش لای خۆیەوە چێ بۆ لای مایە و ئەوێ 1v1 لەگەڵ یا قسە بکە، بەڵام مایە فێڵی لێ کردبووە و پیاوەکانی کەشی لەگەڵ خۆیان هێنابوو. بەڵام ماسا کلێن زۆر بە ئاسانی هەموویانە بەزێنێت و بە ماسکەکەی ڕۆنێنیش لە ئابات و تا قسە لەگەڵ مایە بکە. و بە مایە شەڵێ ئەو ڕۆژێک کە باوکتم کوشت ئەوە ئەسڵان کەسێکی تر منی بە کرێ گرتبوو و تابی کوژم و ئەو کەسەش سەرۆکی دەستەی مافیایەکەی خۆسانە. وەو شەوەش ئەو کاتە شوێنی ئێوەی پیاگوتم یەکێک بوو لە پیاوەکانی خۆت. وەیتر ئەویش باوەڕ بەوە ناکات و خەریکیش بوو کلێنت کوژێ، بەڵام کەیت لە کۆتا سات ئەفریاکەوێت و پێکەوەش لەگەڵ کلێنتا لەو ناوە هەڵدێن و بەکەیتیش هەموو شتێک بە کلێنت هەڵێت و دواتری ژەڕۆنەوە ماڵ. دواتر ئیلینا نامە بۆ کەیت نەرێتەوە پێیڵێ ئەزانم شێ بە کرێی گرتووم ئەو کەسەش لۆرینای دایکتە. وێنێکیشی بۆ نەرێ کە دایکی لەگەڵ فێسکە کە چڵاوەساوە. فێسکیش جەماعەتی دێردیڤڵ بەباشی ئەیناسن کە لە کۆبوونەوەکەی لۆران و فێسکا بۆمان دەرەکەوێت کە دایکی کەیت ئارمانی کوشتووە. و هەروەها هەر ئەویش ئیلینای بە کرێ گرتووە تاوەکو کلێنت و چەناشتی کەشی کردووە. بەڵام لۆرین ئەڵێ تاو بەس لە مۆ دواشتەکان ئەگۆڕێن، چونکە ئێستا کەیتی کشم هاتۆتە ناو و ناشتوانم چیتر بەردەوام بم. هەر بۆیە من بەڕێی خۆم ئەوتۆ
توش برای خودت و ناش به لکچه کم نزیک بیبی تو است که تاریخ سکانی خوام خودم همون به تجلیل کرایی لع و قروش کم بسرت اگر بیاد تو هر شتاب کی دو تر زنی که انفیاس که مامی مایا و هر امیجرانی گرت و بوی باوشی مایا کجی تو هم مشتکان با خوی به دو تریج مایا چت لای فیاس کو با اشاره تیجانه کتی تبدوی رانی نانگرت و نه به طولی خوی کات و اوک آیو کیتیج لای خوان و خوان آمادگان چون که دلیان که فیسک نه حالا و با اسانی دایکی کیت بجی و همون شان اهنگی که تیبته و که دایکی کیت آماده کرد و ورزانی که جاگ ازاد کرد و ایلی نجله به آماده به کیتیج به دایکی غلا که همون شتیکن با درکتو و دایکی شی ایوید بحانه با بهنه تو نولا شو که هزای که دایم نگل مایا بو با قناسک لدوره و ایوید کلینت کجه بلام سرکو تو نابیتو و کلینتیج خوی حاضره که بو اوی رو بروی کازای ببیتو نولا شو که دیگ جوان زلال لیلی ناداد بو اوی هیچ کاره هی شتانه نکه بلام بسوده به کلینتیج دزا که بهرش کنه سر کازای بلام کازای هرزو حال دیتو و خوی کو اکاتو ایلی ناش زون زیگه به تو لوی کلینت کجه بلام کارکی سر نگره و لخواری شو از جاکو که درو بروی مافیا کن ابونه و کلیشا بو ماندره که جاکه سهی زور باشه نگ بو شوی ویسیان تاوانی و حال ببستن کلینتو کازای جاکو نجیان یک تری و پیش وشی دست مافیا که بگنه لای کلینت او کلین سر جمع و بمبانه اتقینه تو کلوی چند بوی کلینتیج ایوه طلبه بلان بسوده به تو که مافیا کن لهمو لیکه و دوری ادن بلان کهید یه تفریه و شاره زور گرمی شکن سر رای وشی اجماری مافیا کن زور زور بن بلان هر زو هوک آیو کهید همویان اخن هوک آیش با کهید علا کبسی با دوی دایی که سو که لوی اصدایشی لما ترسی دابه و او یک سر برای اکبت و اجمین فیسک لای خوی و دایی کهید اگری و مایا و که زایش لیگل یک تریا شارکن سو که مایا با تواتی هموشتشی با درکوتوا کلینتو ایلیناش پلامار یک تریا دن ولکاتی شاری او دوش جا و کلینت هولا دا شتکانی با روم کاتو و پیشی علا که ناتاشا خوی خوی کرده قربانی نگ من کشتویتم و اجلی او نزدیکترین حوارم بوا چون اکم که بیکوشم ایتر ایلیناش دلی نرم ابیتو و باوری پیکاتو ولو ناوش اروه لولا شو مایا کازای اکوشه و کهتیش اچت بدم دایکی و دستکا بشار کردن لگل فیسکا بلام او و فیسک هیس کاری تینا کاتو و شرکی زور قرسیش اکها لگل دیا بلام دوی شار شرکی زور او کهت اتوانه فیسک بخاتو و بیبو رینه تو ایتر باوشت کهتو او نزاتی انا بیتو و دایکی کهتیش ایره دوی تری جبینین که فیسک حل ساوتو و لوی اشحال دیا بلام هرزو مایا یتبر دمی و یک بلی پیو انا که نازانین ایا کشتویتی یا خود نه کلینتی جسی تو نو معلوم منالکی خوی و کهتی بو بو هاورین زی خزانه کی هر وها او کاجمیر شان هنا بو یوا کبه دو او بون و بوشمان درک او کاجمیر هی هاو سرکی کلینتا و لد لیشا زو گرنگ بو او کاجمیر جلوگی رخراوی شل دی لسره و نشان او اسکیو ته دستی کسی تر او او اشکرانه به کی خزانه کی کلینت لا شل دابو لاش زنجیر کا کوتا ایدی به مشاتین کوتا ای بشی سی یو کمی جهانی مارول بشی سی دو همی جهانه کش اثر زنجیری مون نایت ابي تانه چه لی یوتیوب سابسکرایب او کنو لی انستاگرامش فالو تاکو ویدیوی دهاتوش لامانتی خدای تاکو تنها دابن.